روژی یەکشەمە پەرلەمانی کوردستان کۆتایی دێنێت بە پشووەکەی و دەست بە دانیشتنە ئاساییەکانی بۆ خولی نوێی یاسەدانان دەکاتەوە. هاوڵاتیان دەڵێن لە خولی پێنجەم پەرلەمان تا ئێستا هیچی بۆ خەڵک نەکردووە، ئەوەی کراوە بۆ بەرژەوەندی حیزبەکان بووە، بۆیە داوا لە پەرلەمانتاران دەکەن لەمە و دوا کار لەسەر پرۆژە یاسایانە بکەن کە لە بەرژەوەندی گشتی و میلەتدایە، نەک بەرژەوەندی حیزبی. هەتا ئێستەش لە ئاستی پێویستدانە بووینە لۆ خەڵک، بەرنامەیان نەبووە لۆ خەڵک، هیچ شتێکیان نەبووە لۆ خەڵک. دەبێ کاری لۆ بکەن، فەقیر نەمینێ و بێکاری نەمینێ، شی نەمینێ. پیاو هەیە پول دەورە مەدە، پیاو شێوا لە بەسەر نەمریوە. دەبێ پەرلەمان بەدوو دابچی بەو جێشێدا، یعنی ڕێژی بین تۆلۆ بێکاریان گەنجە زۆر بێشی بێکارن. داواکاریمەوە ئەو پرۆژە یاسا و شتانە جێبەجێکن کە لە بەرژەوەندی گشتیدا، لە بەرژەوەندی هاوڵاتیاندا خزمەتی هاوڵاتیان بکەن. من نوێنەری ناردۆتە پەرلەمان لەوەی خزمەتی هاوڵاتیان بکەن، نەک تەنها دەست بلندکەن و یا دابنیشن و کۆبنەوەی بێسوود بکەن. هیوادارم شتانێک بکەن کە لە بەرژەوەندی میلەتدا بێت، ئەو شتانێک لە تەنها لە بەرژەوەندی حزبیدا، هیچ شتێکیان نەکردو کە لە بەرژەوەندی میلەتدا بێت. پێمان خۆشە خزمەتی خەڵکی بکاتن و پێداویستیەکانی خەڵکی جێبەجێ بکاتن، خەڵک بێ ئیش و بێکارە، ئەو زاحێل و ماحێلانە بێ ئیش و بێکارن، شتەکی لە بۆوان بکاتن، شتەکی لە بۆ فەقیر و فقەرایی بکاتن. پێمان خۆشە دۆ ملەتی ئیش کات. هیچ دۆ فەقیری نەم لۆ بەرچ خۆیتە. پەرلەمان پێت وایە پەرلەمانتاران بەس بۆ جیرفانی خۆیان ئیش دەکەن؟ ئەرۆڵای بەس بۆ جیرفانی خۆیانە، بەس خۆیان پێ دەورەمان دەکەن و سارێ بەرز پێ دەکردن و خانی گەورە پێ دەکردن و فەقیریش هەر باوها بزیتر. بیریان لای فەقیری نیە؟ نا وەڵڵا هیچ هیچ، هیچ فکریان لای فەقیری نیە، بەس فکریان لای خۆتیان، بەس بەرژەوەندی بەرچ خۆیان دەوێتن. خۆش ناحەقیان نەچکە، میلەت دەنجام پێت داتن، هەر میلەتەکە و گەندەڵانەی دروست کردە. بڕیار وایە لە خولی پاییزەدا پەرلەمان کار لەسەر شەش پێشنیازی یاسا بکات کە لەلایەن پەرلەمانتارانەوە ئاراستەی دەستەی سەرۆکایەتی پەرلەمان کراوە، بەڵام هیچ یەکێک لەو پرۆژانە پەیوەندیان بە باشترکردنی ژیان و گوزەرانی خەڵک نییە. چاودێرێکی سیاسیش دەڵێت پەرلەمان تا ئێستا سەرکەوتوو نەبووە لە بنبەستگەیاندنی پرسی چاکسازی و کێشەی نەوت لە نێوان بەغدا و هەرێم. ئەوەی کە خەڵک زیاتر چاوەڕوانی لێ دەکات بەڕای من سێشتی زۆر زۆر گرنگ و هەستیانە. سێ پرۆژە، سێ کاری گرنگن کە پڕاستەوخۆ پەیوەندیان بە ژیان و چارەنووسی هەموو تاکێکی ئەم کۆمەڵگایەوە هەیە. یەکیان ئەوەیە کە مەسەلەی پرسی چاکسازی و پرۆژەی چاکسازیە کە تا ئێستا کە بەداخەوان دەستیان بۆ نەبردووە و یەکلای نەکراوەتەوە. کێشەی شترکە ئەویش کە پەیوەندی بە کێشەی پاشەکەوتی موچەی فەرمانبرانەوە هەیە کە ئەوش تاکو ئێستاکان هیچی بۆ نەکراوە. هیوادارین کە لە خولی داهاتووی پەرلەماندان مەسەلەی پاشەکەوتی موچە و گەڕانەوەی بە شێوە و میکانیزمی خۆی جارێشتر دڵنیایی و ئومێد ببەخشێتەوە بە فەرمانبەران. کێشەیەشی تری جەهۆریش کە ئەویش کە ئەو کێش هەڵپەسێدراوەیە کە لە نێوان حکومەت هێرێم و حکومەتی ناوەندی بەغدایان، ئەویش سەبارەت بە ڕادەستنەکردنی 900,000 بەرمیل کە بەغدا بەردەوام داوا دەکاتن کە ئەوش کە ڕاستەوخۆ پەیوەندی بە چارەنووسی موچەی فەرمانبرانەوە. ئێمە دەزانی کە بەردەوام فەرمانبەران مانگانە لە دڵڕاوچی و دڕدۆنجی دوودڵیدانەوەی کە ئایا موچە دێ نایەتن، کە ئەوش هەمووی پەیوەندی بۆ کێش هەڵپەسێدرا و چارەسەر نەکراوانە هەیە کە تا ئێستا کە لە نێوان بەغدا و هەرێم وەکو خۆی ماوەتەوە. کە پێویستە پەرلەمانی کوردستان بۆ لەمەو دوام هەوڵێکی چەڕ بدات بۆ ئەوەی ئەو کێشەیە بە چارەسەر بگات. لە خولی پێنجەم پەرلەمانی کوردستان تەنها یاسای سەرۆکایەتی هەرێم و ئەنجومەنی پارێزگاکانی بۆ بەرژەوەندی حیزبە دەسەڵاتدارەکان هەموار کردۆتەوە. ئەو پرۆژە یاسایانەی کە پەیوەندیان هەیە بە قووت و ژیانی خەڵکی ئاسایی دەستی بۆ نەبردوون، دەستەی سەرۆکایەتی ئامادە نەبووە بیخاتە بەرنامەی کاری دانیشتنەکانی پەرلەمان. ئەمە لە کاتێکدایە نزیکەی دەم مانگ تێدەپەڕێت بەسەر دەست بەکاربوونی ئەو خولەی پەرلەمانی کوردستان. هەموو فراکسیۆنەکانیش پێش دەست بەکاربوونی پەرلەمان بەڵێنیان بە خەڵک دابوو کار بۆ باشترکردنی ژیان و گوزەرانیان بکەن. وەلی سەلیم، کەناڵی ئاسمانی پێم، هەولێر.